ئەمڕۆ کە لە ڕۆژێکی ئەنفالە توانیمان پێشانگایەکی شێوەکاری بکەینەوە کە بە سیویەک تابلۆ بەشداریمان کردووە. من کە وەکو خوێندکارێکی خۆناغی پێنجەم توانیم بە تابلۆیەک بەشداری بکەم کە ئەویش تابلۆی چاوساغە، چاوساغی چاوکوێرە. بەشداریم کردووە لە پێشانگایە کە تعبیر لە یادی ئەنفالەکە. ئیشەکەشم کە شێوی کچێکە بەڵام کچ نییە کە باس لەواکە کە نیشتمانی کورد کە زەوی دایکی ئێمەیە کە ڕژێمی بەعەز ئەو تاوانەی بەرامبەر ئەنجامیە. تابلۆگەی منیش هەرچەندە هەموو تابلۆیەک کۆبکەرەوە ناتوانێت پێناسی ئەوە بکە کە ڕژێمی بەعەز چی بەگەلی کورد کردووە. زۆر سپاس قوتابخانەکەمان دەکەم، زۆر سپاس مامۆستاکانم دەکەم و ئەوڕۆ لێرە دانسم کرد، زۆر دڵم خۆشە لەگەڵ هاوڕێکان. ڕاستی مەستێکی گەلێکی خۆشی هەی گەلە چونکە ئەس وەکی دۆی کە قوتابیەکی وێرە من زۆر هەستێکی خۆشی هەی ئەس حەستکەم هەموو گۆڤێت شتێت و بەردەوام بن ئەف مەڕاستیمە بەردەوام بن. We have a lot of fun and together we danced, we sing, and it was really fun. I was really happy today. My best part was I was host of the concert and I was really good at it and I loved the part when I speaked it. هەڵساوین بەکردنەوەی فیستیڤاڵی خواردنەکە بۆ داهاتەکەشی بۆ خانەی بێسەرپەرشتان و لە کارێکی خێرخوازی سەرف دەکرێت. بێگومانەوە باڵپشتی خوێندکاران دەکا کە زیاتر بە گروتینەوە بەشدار بن لە هەموو چالاکیەک، بە تایبەتی ئەوەی کە زیاتر هانی خوێندکار دەدا بەشدار بێت لەم چالاکیانە، ئەوەیە کە پارەکەی بۆ بارە و داهاتی ئەم چالاکیانە بۆ پرۆژەیەکی خێرخوازی تەرخانەکە. هەریەک لەو بارێکە خۆی حەزیلێتی و لەو خواردنێک کە خۆی پێخۆش بۆ بەشداری کردووە. ئێمە خۆمان ئەمڕۆ کوشینی بەشدارمان کردووە، بەڵام هاوڕێکانمان هەریەکە بە خواردنی بەشداریان کردووە، بریانیە، دۆڵمەیە، گەرمەکوتەیە، هەر شتێک کە خۆیان حەزیان لێ بە بەشداریمان کردووە. ئەم پرۆژانە ئەم هونەرە کللتوریە کوردیە هون نەبێت و ویستمان تەنها شتێکی جوان، شتێکی نایابە هونەری کوردی لە کەرکووکدا بسەلمێنی، هەروەها بوونی ئاڵای کوردستان شانازیە بۆ ئێمە کە توانیمان ئەمڕۆ ئاڵای کوردستان لە قوتابخانەکەمان هەڵ بکەین و بە سرودی عێراقی بەشداریمان کرد. ئێمە زۆر خۆشحاڵین کەەوە ئەمڕۆ ئەم ئاهەنگە خۆشەمان کردووە و دەستخۆشی لە یەکەی مامۆستاکانەکەم زۆر ماندوومە لەگەڵمانە بە بۆنەی دروستکردنی شتەکانمانەوە و هیوام سەرگەوتنە. كتبت خواج كردستان